سڵاوتان لێبێ و ئێوارەتان باش هیوادارم هەموو لایەکتان تەندروست باش بن خۆشحاڵین کە جارێکی تر ئەبینەوە میوانی ماڵەکانتان لە پێشووتردا بەهۆی کێشەیەکی تەکنیکیەوە کە نەمانتوانی بە تەواوەتی پڕۆگرامەکە بگەین لە ئێستادا جارێکتر دەست دەکەینەوە بە گفتوگۆی زیاتر لەگەڵ دکتۆر شوان ئادەم ئەیڤەز کە سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیای کوردیە گفتوگۆی زیاتر ئەکەین سەبارەت بە میدیای کوردی لە هەرێمی کوردستان جارێکتر سڵاوت لێبێ دکتۆر گیان بەهۆی کێشەیەکی تەکنیکیەوە کە نەمانتوانی تەواوی پەیامەکان بگەیەنین بە بینەر. دەمانەوێت باسێکی ئەوە بکەین کە وەکو سەرەتا ئاماژەمان پێ میدیای کوردی لە ئێستایا چی ئاراستەیەکی وەرگرتووە یاخود ئەو بابەتانەی کە لەنێو میدیای کوردیا بڵاو دەکرێتەوە تا چەند لە سوود و زانیاری بینەر یاخۆ بیسەرایە بەتایبەت میدیای کوردی لە سۆشیال میدیاوە هەتاکو ئەو بابەتانەی کە ڕادیۆ تەلەفیزۆنیش ئەگرێتەوە. هەڵبەت وەکو وتمان ئێمە میدیا دوو جۆرمان هەیە، میدیایەکمان هەیە کە پێی ئەڵێن mainstream media کە ئەمە میدیا باوەکەیە کە خۆی لە ڕادیۆ و ڕۆژنامە و تەلەفزیۆن و سایتەکانا ئەبینێتەوە کە بە میدیای کلاسیکیش ئەناسرێ لەگەڵ میدیایەکی دیکە پێیان ئەوترێ alternative media بەو مانایەی ئەوەی کە لە میدیا کلاسیکەکەیا جێی نەبووە لە میدیا ئەڵتەرناتیڤیەکە یا جێگرەوەکەیە کە خۆی لە تۆڕە کۆمەڵایەتەکانا ئەبینێتەوە لەوێوە چانسی بڵاوبوونەوەی هەبێ. میدیا کاتێک میدیا میدیایەکی بەرپرسیارە کە پێڕەوی ڕێسا پیشەییەکانی ڕاگەیاندن بکا و یاسا بەرکارەکانی ئەو شوێنەی کە تیایا چاپ و پەخش و بڵاو دەکرێتەوە لەبەرچاوی بگرێ. ئەگەر ئەمانەی کرد ئەمە میدیایەکە کە هەست بە بەرپرسیارەتی ئەکا و ئیش لەسەر ئەوە ئەکا کە چۆن ئەو بابەتانەی بایەخی کۆمەڵایەتی هەیە یا بەرژەوەندی گشتی تێدایە یا سوودی گشتی تێدایە ئیش لەسەر چاپ و پەخش و بڵاوکردنەوەیان بکا و بە پێچەوانەوە ئەگەر پێڕەوی پێوەرەکانی ڕێسا پیشەییەکانی ڕاگەیاندنی نەکرد یاخود یاسا بەرکارەکانی ئەو شوێنەی کە تیایا پەخشەکا یا چاپەکا یا بڵاوەکاتەوە لەبەرچاوی نەگرت ئەو کاتە ئەچێتە چوارچێوەی شتێکی دیکەوێ کە لە دەرەوەی میدیایە و ئەو کەسەشی کە ئیشی تیا ئەکا ڕۆژنامەوان نیە چونکە ڕۆژنامەوان ئەبێ هەست بە بەرپرسارەتی بکا ئەبێ جیاواتی جیاوازی ئیشی ڕۆژنامەوانی لەگەڵ ئیشێک کە ناڕۆژنامەوانیە جیای بکاتەوە و ئیشی بۆ نمونە ڕۆژنامەوانی و ئیشی سیخوڕی لە یەکتری جیا بکاتەوە، ئیشی ڕۆژنامەوانی و ئیشی بازرگانی، قاچاخچێتی و ئیشەکانی دیکە لە یەکتری جیا بکاتەوە و هەست بەو جیاوازیانە بکا. ئەگەر ئەمانەی کرد ئەوە وەکۆڵێ ملکەچ ئەبێ بۆ ئەو یاسایانەی کە لەو وڵاتەیا هەیە و بۆ پێوەرە پیشەیانەی کە ئێوە ئەگەر جێبەجێشی نەکرد ئەوە کەسێکە، بەکارهێنەرێکە کە ئەشێ بەپێی ئارەزووی خۆی، بەپێی ئاستی تێگەیشتنی خۆی، بەپێی ئاستی مەعریفی و فکری خۆی مامەڵە لەگەڵ هەر زانیارییەک، لەگەڵ هەر وێنەیەک، هەر ڤیدیۆیەکا بکا کە ئێتە بەردەستی بڵاوی بکات. بەڵێ. لە ئێستایا کە بینی سۆشیال میدیا پرش و بڵاوێکی زۆری پێوەیە بە تایبەتی میدیای کوردیش زۆر بابەتی لە خۆ گرتووە وەکوو تیڤیەکان یاخود سۆشیال میدیا کە زۆر زۆر بڵاوە ئەم بابەتی تیادا بڵاوەکرێتەوە ئەو مەرجە سەرەکیانەی کە دەبێت ڕاگەیاندنی کوردی بە تایبەت تیڤیەکان و سۆشیال میدیا و مەرجە سەرەکیانەی کە دای ئەنێن بۆ کارمەندێکی نەو دەزگاکەی چۆن مامەڵەی لەگەڵا کە ئەو مەرجە سەرەکیانە ئەبێت چۆن بن بۆ کەسێک کە دیاری ئەکا لە نێو دەزگاکە یاخود لە سۆشیال میدیاکە بە. بەڵێ هەر میدیایەک کە دەست بە کارەکا ئەبێ تێڕوانینی خۆی تێڕوانینی دەزگاکە ڕوون و ڕاشکاو بێ لەبەرچاوان بێ و قابیلی ئەوە بێ بڵاو بکرێتەوە و ئامانجەکانیشی بە هەمان شێوە ڕوون و ڕاشکاو بێ و قابیلی ئەوە بێ کە بڵاو بکرێتەوە و هەروەها میکانیزمەکانی بەدیهێنانی ئەم تێڕوانینانە ئەم ئامانجانەش ئەبێ ڕوون بێ بۆ نموونە تۆ ئەتەوێ لە ماوەی ساڵێکا ئەم ئامانجە بەدی بێنی یا لە ماوەی دوو ساڵا یا لە ماوەی چەنە واتا ئەبێ ئەوەی کە پێ وترێ پلانت هەبێ پلانی کورتماوە مامناوەند و درێژخایەن من ئەگەر کەناڵێکی ڕاگەیاندنم هەبێ پێویستم بەوە بێ کۆمەڵێک کارمەند وەرگرم ئەبێ ئەو کارمەندانە ببەم بە ناو ئەو ئامانجانەیە کە هەمن بۆ نمونە چ جۆرە کارمەندێکم ئەوێ کە ئەم ئامانجانەم بۆ بەدی ئێنێ ئایا ئامانجەکانی من بەو کارمەندانە بەدی ئێنن کە باڵایان بەرزە کە باڵایان نزمە، کە لەشولاریان جوانە، کە ڕێکپۆشن، کە کەشخەن یا پێویستم بەوانەیە کە لە ڕووی ئەزموونەوە ئەزموونیان هەیە، لە ڕووی ئەکادیمییەوە خوێندوویانە، کام یەک لەمانە؟ ئەبێ ئەمانە لەبەرچاوی خۆم یا لەبەرچاوی ئەو ستافەی لەگەڵمایە، ئەو بۆردەی کە ئیدارەی کەناڵەکەم ئەکەن، ئەمانەمان لەبەرچاوا بێ. کاتێک کە ئەم خاڵانەمان لەبەرچاو بوو، ئەوکاتە ئێمەش داوای ئەوانە ئەکەین و مەرجەکان ڕائەگەیەنین، بۆ نموونە بۆ بێژەر کەسێکمان ئەوێ کە دەرچووی بەشەکانی ڕاگەیاندن یا بەشی تەکنیکی میدیا یا دیجیتاڵ میدیا بێ لە ڕووی تەمەنەوە بۆ نموونە لە نێوان 18 ساڵ بێ بۆ 25 ساڵ بۆ نموونە. لە ڕووی ئەکادیمییەوە خوێندبێتی، لە ڕووی پیشەییەوە ئەزموونی هەبێ، لە ڕووی خێزانییەوە بۆ نموونە ئەگەر سەڵت بێ باشترە بۆ لەبەرئەوەی ئیشی ڕاگەیاندن 24 کاژمێری و پێویستی بە ئیلتزامێکی زیاترە، ئەگەر خێزاندار بێ ڕەنگە نەتوانێ بە شێوەیەکی بەردەوام ئیلتزام بکا. بۆیە ئەم مەرجانە ئیعلانەکەی فی سەبیلی ئەوەی کەسێشی کە تەقدیمی ئەکا ئەگەر مەرجەکەی تیا نەبێ هەم کاتی خۆی نەگرێ هەم کاتی تۆش نەگرێ مەسەلەن کەسێک لە بەشی ئەندازیاری تەواو کردبێ ئەو کاتە تەقدیمی ئەم position ەی ناکا کە تۆ داوای ئەکا بۆ لەبەرئەوەی تۆ نوسیوتە دەرچووی بەشی ڕاگەیاندن بێ کەسێک ئەگەر دەرچووی بەشی وەرگێڕان بێ ئەگەر تۆ داوا نەکردبێ مەسەلەن تەقدیمی ناکا یا کاتی خۆی ناگرێ بۆیە ئەبێ وەکو وتم هەم تێڕوانینی کەناڵەکە هەم ئامانجەکانی ڕوون و ڕاشکاو بن بۆی بتوانێ ئەو کارمەندەی یا ئەو کەسەی کە ئەیەوێ لە لای ئیش کا بیدۆزێتەوە و پێویستی بەوە نەبێ کەسێک کە لە بوارێکی دیکەیا ئیشی کردووە ئێسە بوارەکەی دیکە چانسی دامەزراندن تیایا کەمە یا ئیشی تری دەست ناکەوێ ڕاگەیاندن ئێسە بۆتە کاروانسەرا هەرچی هەڵەسێ ئێت لە ڕاگەیاندنا دامەزرێ و دوای دوو ڕۆژ دوای هەفتەیەک مایکێکی ئەیەنە دەست و ئەیخەنە ناو بازاڕەوە لەگەڵ کامێرا مانێکا ئیتر ئەویش ئەوەی ئەیزانێ بەکاری ئەیەنێ یانی خۆ هەندێ جار ئێمە زۆر جار گلەیی لە کەناڵەکانی ڕاگەیاندن ئەکەین بۆچی فڵانە بەرنامە وا خراپە بۆچی فڵانە ڕۆژنامەوان وا ئەدای باش نیە بەڵام ئەگەر لە ئەساسا بیر لەوە بکەینەوە ئەم کەسە چۆن وەرگیراوە چۆن ئەزموونی کارکردنی لە کەیەوە دەست پێ ئەکا background ی پیشەیی چۆنە background ی ئەکادیمی چۆنە ئەو کاتە وەڵامەکەمان دەست ئەکەوێتەوە ئێستا تۆ هەر دیراسەیە بکە لەسەر کەناڵەکانی ڕاگەیاندن بزانە کێ ئیشیان تیا ئەکا بزانە چەندی دەرچووی بەشەکانی ڕاگەیاندن، digital media، بەشەکانی تەکنیکی میدیان. بزانە ئەوانەی کە ئیشیان تیا ئەکەن چ وەک کامێرامان، چ وەک پەیامنێر، چ وەک داڕێژەری هەواڵ، چ وەک ئامادەکاری بەرنامە، چ وەک پێشکەشکار، ئەمانە چەندیان بۆ نموونە بواری ڕاگەیاندن و ڕۆژنامەوانیان خوێندووە، چەنیان شارەزان، چەنیان ئەزموونیان هەیە. ئێمە ساڵی ئەمساڵ لە مانگی حەوتا وەکو ڕێکخراوی چاودێری میدیای کوردی کۆڕبەندێکی نیشتیمانیمان کرد بۆ ڕیفۆرمی میدیایی. یەکێ لە ڕاسپاردەکانی کۆڕبەندەکە و لە مانگی ڕابردووشدا لە زانکۆی هەڵەبجە دیسانەوە بە هاوکاری ڕێکخراوی چاودێری میدیای کوردی سیمپۆزیەمێکمان بۆ خوێندن و پەروەردەی میدیایی لە هەرێمی کوردستانا کرد. ڕاسپاردەی هەردوو چالاکیەکە ئەوە بوو کە لەمەودا بۆی ڕاگەیاندنی کوردی بە ئاڕاستەیەکی باشتر، پیشەییتر، ئەکادیمیتردا بڕوا، لە مەرحەلەی یەکەما وا باشە وەزارەتی ڕۆشنبیری و لاوان بیکا بە مەرج هەر کەناڵێکی ڕاگەیاندن لە سەری ساڵا کە ویستی مۆڵەتی کەناڵەکەی تازە بکاتەوە یەکێ لە مەرجەکانی تازەکردنەوە ئەوە بێ ژمارەی ستافەکەی چەنیان دەرچووی بەشەکانی ڕاگەیاندن ئەگەر لە خوار پەنجاوە بوو ئەوە بۆی تازە نەکاتەوە تاوەکو ئەیگەیەنێتە 50% بەرەو ژوورتر فی سەبیلی ئەوەی وردە وردە وای لێ بێ ڕاگەیاندن وەکو پیشە بناسرێ وەکو زانست بناسرێ و خەڵکی ئەکادیمی ئیشی تیا بکا و خەڵکی پیشەوەر ئیشی تیا بکا بۆ ئەوەی ئاڕاستەی ڕاگەیاندنیش بەڕاستی بکەوێتەوە سەر سکەکەی خۆی چونکە ئێستا ڕاگەیاندن نە لە دەستی ڕاگەیاندنکارا ماوە نە کەسانێکیش ئیدارەی ڕاگەیاندن ئەکەن کە background ی ڕاگەیاندنیان نەبێ. ئەمە بەو مانایەی کە زۆربەی کەناڵەکانی ڕاگەیاندن لە ئێستایا یا هێزی سیاسی لە پشتیەتی، هێزە سیاسیەکەش حیزبێکی دیاریکراوە، ڕێکخراوێکی دیاریکراوە، ئەو ئامانجێکی دیکەی هەیە لە ڕاگەیاندن، ئامانجی پیشەیی نییە وەکو من و تۆ هەمانە، ئامانجی ئەکادیمی نییە، بۆیە ئەو بەو ئاڕاستەیە بەکاری ئەیەنێ کە حیزبەکەی خۆی، کە ڕێکخراوەکەی خۆی، کە ئایدۆلۆژاکەی خۆی ئەیەوێ. یاخود ئەوەتا ڕاگەیاندن ئێستا لە دەستی دەزگا سیخوڕی و هەواڵگرییەکانایە کە ڕاگەیاندن ئەکاتە وەسیلەیەک بۆ ئەوەی سیخوڕی بەسەر بەرهەمهێنەران و بەکارهێنەرانی میدیاوە بکا کە بەڕاستی ئەمانە دوو ئاڕاستەی زۆر جیاواز. کاتیش بازرگانیەکەیانە. زۆر کاتیش مەسەلەن بازرگانێک بازرگانێک ئێت بۆ نمونە کەناڵێکی ڕاگەیاندن ئەکاتەوە ئەو وەکۆڵێ بەدوای قازانجا ئەگەڕێ ئەو بەدوای قازانجی ئەگەڕێ ئەنوا و ئەشکاڵ خەڵک ئەیەنێتە ناو کەناڵەکەیەوە ئیشی لەسەر ئەکا کە بەشێکیان ڕەنگە expire بووبێت ماوەیان بەسەر چووبێ هەم لە ڕووی زانیاریەوە هەم لە ڕووی تەمەنەوە هەم لە ڕووی با بڵێین ئەو ستایلی پێشکەشکردن و ئامادەکردن و ئیشکردنەی کە ئێستا کە هەزارەی سێیەمە، کە سەدەی 21ە، کە ساڵی کۆتایەکانی 2021 ئەیخوازێ. یانی خەڵکێکمان هەیە تا ئێستاش بە عەقڵیەتی حەفتاکان، بە عەقڵیەتی هەشتاکان، بە ستایلی نەوەدەکان ئیش لەسەر ئامادەکردن و چاپ و پەخش و بڵاوکردنەوەی بەرهەمە ڕۆژنامەوانیەکان ئەکا کە بەڕاستی نەگونجاوە و زۆر جاریش گلەیی ئەکا ئێمە وەکۆڵێ بینەر بینەرەکانمان بینەرمان نییە یا وەکۆڵێ وەرگرمان ڕووی لە کەمی کردووە ئەی تەبعەن تۆ مەسەلەن لەگەڵ ڕۆژگارەکەیان نەڕۆی ئێستا ڕۆژگارێکی دیکەیە ئێستا بۆ نموونە ئەوندەی تۆڕە کۆمەڵایەتیەکان دەوری هەیە لە بڵاوکردنەوەی ئەم بەرنامەی کە ئێمە لە تەلەفزیۆنێکا خەریکین پەخشی ئەکەین ئەوەندە تەلەفزیۆنەکە خودی تەلەفزیۆنەکە ڕەنگە سەیر نەکرێ بۆیە تۆ ئەبێ لە ئێستایا بەشێکی گەورەی ستافت بەکار بێنی بۆ ئەوەی چۆن لە ڕووی میدیاییەوە لە ڕووی مارکێتینگەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان تەسویق بۆ بەرنامەکانت دەکەی بۆ هەواڵەکانت دەکەی بۆ ئەو بەرهەمانەی دیکە ئەکەی بۆ فیلمە دیکۆمێنتاریەکانت دەکەی کە بەرهەمی ئەیەنی. بەڵێ زۆربەی کات کەناڵەکان یاخود ئەو شوێنانەی کە بەڕێوبەرێکیان هەیە بەڕێوەی ئەبات سۆشیال میدیا یاخود کەناڵ ئایا بەرەو پێشبردنی لەسەر وەجی دەموچاو گۆڕینی کارمەندەکانی ئەڕوا بەرەو پێشەوە یاخود بە عەقڵێتێکە بتوانێ پیشەییانە کاری نوێ بکات یاخود ئەبێت تۆ بە دەموچاو گۆڕینەوە هەمان بڵێن بۆ نمونە بەڕێوبەرەکەی کەناڵی من ئەڵێت ئەمە نمونەیەکە یان هەرچەندە وای نەوتوە ئەڵێ نابێ ساکار ئەم بەرنامەیە بکا بێ بەیانی کەسێکی تر بیکا کەسێکی تر تەواو بێ با ئەمی تر بیکا ئایا بەمە بەرنامە و پڕۆگرامی کەناڵ ئەڕوا بەڕێوە یاخود ئەبێتە هۆی ئەوەی کە تۆ عەقڵێتێکی نوێ پڕۆگرامەکە سەر لە نوێ داڕشتنەوەیەکی تری بۆ بکرێتەوە؟ وەکو وتمان هەموو کەناڵێک هەموو دەزگایەک هەموو دامەزراوەیەک ئینجا لە بواری ڕاگەیاندنا بێ یا لە بوارێکی دیکەیا ئەبێ ئامانجی هەبێ بۆ نمونە ئامانجی کەناڵی جەماوەر لە ساڵی 2022 دا چیە؟ بەڵێ. وانیە؟ بەڵێ. ئەم ئامانجە پێویستی بە پلانە بۆ ئەوەی بەدی بێ. ئەم پلانە ئەبێ ورد بکرێتەوە بۆ سێ مانگ، بۆ شەش مانگ، بۆ نۆ مانگ، بۆ دوانزە مانگ. لە سێ مانگی یەکەما چی ئەکەی، لە شەش مانگی دووەما چی ئەکەی، لە نۆ مانگی سێیەما چی ئەکەی، لە وانیە؟ بەڵێ. کە بەم شێوەیە ورد کردەوە ئەو کاتە بۆ نموونە ئێیتە سەر بەرنامەکەی ساکار، ئایا ئەم بەرنامەی ساکار وا باشە بە جلی کوردیەوە هەموو بەرنامەیە پێشکەش کا، هەموو بەرنامەیە لە ناو ستۆدیۆیا بێ، هەموو بەرنامەیە لەسەر تەوەرێکی دیاریکراو بێ یا نەخێر لە دوای سێ مانگ من بیر لەوە ئەکەم چوزانم ڕاپرسیەک ئەکەم feedback وەرەگرمەوە لە جەماوەرەکەی کە سەیری ئەم بەرنامەیە ئەکا لەسەر ئەساسی ئەمە ئەیگۆڕم بۆ نمونە پێویست ناکا هەموو بەرنامەیە ساکار بە جلی کوردیەوە ئەم بەرنامەیە پێشکەش کا پێویست ناکا هەموو بەرنامەیەکی لەسەر میدیا بێ بەڵکو پێویستە تەوەری دیکە لە خۆ بگرێ پێویست ناکا هەر لە ناو ستۆدیۆیا بێ بۆ نمونە پێویست ئەکا ئەم جارە ئەگەر بەرنامەیەکی کرد لەسەر خراپی کەش و هەوا بچێتە فەرمانگەی کەشناسی لەوێ سەیری ئەو ئەجهیزانە بکا کە کەش و هەوای پێ پێورێ و لەگەڵ کەسانێکا قسە بکا بەرنامە بکا کە بە عەمەلی ئیش لەو مەجالەیە ئەکەن ئەگەر قسەی کرد لەسەر خراپی ڕێگاوبانەکان بچێتە سەر ڕێگاوبانەکان و لەگەڵ هاوڵاتیەکی ئاسایی کە تێ ئەپەڕێ لەگەڵ ئەوان قسە بکا لەگەڵ فەرمانگەی ڕێگاوبانی ئەو شارەیا ئەو شوێنەیا قسە بکا ئەگەر چوو بەرنامەیەکی کرد لەسەر تەندروستی و لەسەر بۆ نموونە جۆرێکی نەشتەرگری باشتر وایە بچێتە نێو نەخۆشخانەیەکەوە باشتر وایە بە جلێکی پزیشکیەوە بێ باشتر وایە نموونەیەکی زیندوو کە نەخۆشیەکەی هەیە هەڵبەت پێشتر مۆڵەتی لێ وەرەگری بۆ ئەوەی ئایا ڕێگایە لە کەناڵەکەوە لە بەرنامەکەیا دەرکەوێ وەکو نەخۆشێک یاخود نا ئەمانە بکەی لەسەر ئەساسی ئەمانە ئەگۆڕێ نەک لەسەر ئەساسی ئەوەی ساکار باڵای 160 ە نەخێر با پێشکەشکارێکی تر بێنین باڵای 180 بێ خۆ یاری باسکە ناکەین کاکە ئێمە بەرنامە پێشکەش ئەکەین یا ساکار بۆ نمونە وەچی بەم شێوەیە با کەسێکی تر بێنین وەچی بە شێوەیەکی دیکە بێ یا یانی ئەبێ مەرجەکان لەگەڵ ئامانجەکانتا بگونجێنی کەناڵێک کە هەمووی ئەگەڕێ بە دوای وەکۆڵێ خەڵکی لە قوتوو نراوە من ناوم ناوم خەڵکی لە قوتوو نراوە ئەوەی کە مەسەلەن کۆمەڵە مەرجی بۆ داناوە تەنها یەک توێژە گرێتەوە یەک توێژە گرێتەوە و ئەبێ ئەم توێژە لە کەناڵەکەی ئەوە دەرکەوێ ئەم جۆرە وەجە ئەم جۆرە باڵایە ئەم جۆرە ستایلە ئەم جۆرە جل و بەرگە دەرکەوێ کە ئەمە بەڕاستی شتێکی نەشازە و ئەو کاتە جۆرێک لە ڕەنگە وەرگرەکانیشی وا لێ بکا ئەوەی کە لەو تەبەقەیان نەبێ لەو چین و مستەوایان نەبێ ئیتر سەیری نەکا تاقەتی نەبێ من یەک نمونەت بۆ بگێڕمەوە ئێمە لە بەریتانیا بووین لە بەریتانیا بەرنامجێکی مناڵان هەبوو لە کەناڵی سی بی بیس چڵدرین فۆ بی بی سی کەناڵی مناڵان بوو یەکێ لە بێژەرەکانیان بڕگەیەکیان هەبوو بڕگەی خوێندنەوەی یادی لەدایکبوون، ساڵڕۆژی لەدایکبوون، هی مناڵەکان، بۆ نموونە کە بینەر ئەینار مناڵەکەی تەمەنی ئەونەیە ڕۆژی ئەونە، ئەم ئەیخوێندەوە. بەڵام ئەم بێژەرە چی بوو؟ قۆڵی تا نیوە بوو، یانی قۆڵی قڕتا بوو. بەشێک لە دایک و باوکی مناڵەکان چوونە بەردەم بی بی سی سکاڵایان دەربڕی وتی ئێمە ناکرێ مناڵەکانمان سەیری بەرنامەیە بکا کە بێژەرەکەی قۆڵی قرتاوە و ئەوانە داوا ئەکەین ئەم بێژەرە بگۆڕن. بۆردی بی بی سی کۆبۆوە و لە نەتیجەیا قەراریان نا، بیریان کردەوە ئایا لە نێو کۆمەڵگەی بەریتانییە کەسی تری تیا نییە ئەم بێژەرە نەبێ کە قۆڵی قرتابێ؟ ئایا ئەم مناڵە تەنها لە تەلەفزیۆنەوە کەسی قۆڵ قرتاو ئەبینێ یا لە نێو کۆمەڵگاکەیا مومکینە برادەرەکەی وابێ، لە ناو قوتابخانەکەیا مومکینە کەسی قۆڵقرتاوی تیایە بۆیە بە نەتیجە گەیشتنە ئەوەی کە ڕوونکردنەوە بن بە کەسوکاری مناڵەکان ئێمە ئەم بێژەرەمان ناگۆڕین لەبەرئەوەی یەک بێژەرەکەمان سەرکەوتووە لە ڕووی پێشکەشکردنەوە ئەوەی کە قۆڵی قرتاوە شتێکی نەشازمان نەهێناوە نموزەجێکە لە نێو کۆمەڵگەوە هێنامانە بۆیە ئەگەر تۆ دێقەت بەی ها سەیری ئەقڵیەت و بیرکردنەوە کە لە نێوان ئیدارەی کەناڵێکی بۆ نمونە بەریتانی و لەگەڵ ئیدارەی کەناڵێکی کوردیە بە دەگمەن هەبێ کەناڵێکی کوردی ببینی بۆ نمونە خاوەن پێداویستیەکی تایبەت بەرنامەیەکی هەبێ بەرنامەیە پێشکەش کە ئێ بۆ نایهێنی ئایا ئەمانە لەنێو کۆمەڵگەی کوردیا نییە ئایا ئەمانە ڕۆژانە ئێمە تەعامولیان لەگەڵا ناکەین ئەی بۆ تۆ پێت وایە ئەوەی کە لەسەر شاشە دەرەکەوێ ئەبێ متەمەکین بێ ئەبێ باڵای 180 سانتی بێ ئەبێ زۆر مەلیکە جەمال بێ یا زۆر جوان بێ زۆر قۆز بێ زۆر کەشخە بێ ئەبێ مەسەلەن جلوبەرگەکانی مارکە بێ ئەبێ نازانم سەیارەکەی ڕەنج ڕۆڤەر بێ ئەبێ ئەم کۆمەڵە مواسەفاتانەی بەکارێنی بەڕاستی ئەمانە هی کەسانێکە کە هەست بە کەمی ئەکەن. هی کەسانێک نییە کە بەرمەبنای تاقە و توانای کەسەکان خەڵک هەڵبژێرن بۆ ئەوەی بەرنامەیەک پێشکەش کا یا بەرنامەیە ئامادە کا یا بۆ نموونە پرۆسەی تۆمارکردنی بەرنامەیەک ئەنجام بە. تۆ دیقەت بە لەم ساڵانەی دوایی تا فەترەیەکی زۆر ئەوەی لە شاشەکان دەرکەوت دەرەکەوت ئەبوایە هین بوایە ئەبوایە سافیرە بوایە. یانی وەکو مەرجی لێ هاتبوو ئەگەر تۆ سافیرە نەبوویتایە ڕێگەو پێ نادرا لە هیچ کەناڵێکا درکەوی لە کاتێکا ئەمە لە دنیا شتی وانی یانی تۆ بۆ نمونە ئەگەر کەسێکی متدەین بوویتایە لە چکەی بەسراوە ڕێگەیان پێ نایە ئەمە چەند ساڵێکە گۆڕاوە ئەگەر دقەت بی ئەم مەرجانە دروستکراوی کۆمەڵگەی کوردیە دروستکراوی ئەم کەسانەیە کە ئیداری کەناڵە کوردەکانیان یانی تۆ بۆ ئەبێ حوکمدانت لەسەر من لەسەر ئەساسی ئەوە بێ کە من ڕیش ئەیەڵمەوە یا ڕیش نایەڵمەوە، لەچک ئەکەم یا لەچک ناکەم، تەنورەکەم کورتە یا تەنورەکەم درێژە، بۆ نمونە جبە بەکارێنم یا شتێکی تر بەکارێنم، جلی کوردی بەکارێنم یا جلی مۆدە بەکارێنم. ئەم جۆرە پێوەرانە بەڕاستی ئەمانە میزاجن، ئەمانە پێوەر نین، چونکە تۆ وەکو وتم ئیشەکە دەستنیشانی ئەکا چ جۆرە پێوەرێک بەکارێنی بۆ وەرگرتنی کارمەندەکەت. من ئەگەر ئیشێکم هەبێ پێویستم بە کەسێک ئەبێ کە زمانزان بێ، کەواتە ئەبێ لە مەرجەکانما بنووسم، بۆ نموونە چ زمانێکم ئەوێ، فەڕەنسیم ئەوێ، ئینگلیزیم ئەوێ، عەرەبیم ئەوێ، بڵێم ئەم بەرنامەیە، ئەم پێشکەشکارە مەفروزە زمانی ئینگلیزی بە perfect ی بزانێ، بۆ؟ ئەبێ بۆشی ڕوون کەمەوە، بۆ؟ لەبەرئەوەی ئەم بەرنامەی من قسە لەگەڵ سەفیری وڵاتان ئەکا، بۆ نموونە سەفیری وڵاتانی ئەوروپی ئەکا، ئەوان ئینگلیزیەکەیان باشە، کوردیەکەیان باش نییە، بۆیە پێویستە بۆی نەچم مەسەلەن موتەرجیمێکیش بێنم لە پاڵ هینەکەیا، هەر پێشکەشکارەکە ئەکەم بە هین، پێویستە زمانی ئینگلیزی بزانن، بەڵام بۆ نموونە تۆ پێشکەشکارێ وەرەگری بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی بەیانیان باسی کۆمەڵگەی کوردی ئەکا، باسی کێشە و هینی کوردی ئەکا، چ پێویستە بۆ نموونە ئەم مەرجە دانێی؟ ئینجا جگە لەوەش من ئەمڕۆ شتێکی دیکەم بینی کابرایەک لە فەیسبووکەکەی خۆی نووسیوێتی من زۆرم لا سەیرە هەر کەسێک کە داوای ئیشەکە نزیکەی دە پانزە مەرج ڕیز ئەکا بەڵام کە ئەچیتە ناو ئیشەکە دوو لەو مەرجانەی کە دایناوە بەسەرتا ناسەپێنێ یانی بەکاری نایەنێ بۆ نمونە ئەڵێ ئەبێ زمانزان بێ عەرەبی و ئینگلیزی و فەڕەنسی بزانێ کەچی ئەڕۆی تۆ بە درێژایی ئەو ساڵەی لەوێ ئیشەکەی نە داوای تەرجومەکردنی شتێکی عەرەبیت لێ ئەکا نە داوای تەرجومەکردنی شتێکی ئینگلیزی یا فەڕەنسیت لێ ئەکا نە پێویستیشی پێیەتی وایە یا مەسەلەن داوای ئەوەت لێ ئەکا ئەبێ چوزانم دەرچووی بەشی پەیوەندیە گشتیەکان بێ بەڵام ئەو دادەنێ لە ئامادەکردنی بەرنامەیەکە کە لە کاتێکا ئەم بەرنامە پێویستی بە دەرچووی بەشی پەیوەندیە گشتیەکان نیە یانی تۆ ئەبێ بزانی کێ بۆ چی داوا ئەکەی وە بە پێی چ پێوەرێک بە پێی داوای ئەکەی. ئەقڵێتی ئەو شوێنە ئەبێت کەسانێکی شارەزا و بە ئەزموون لە کۆڵەکەی ئیدارەیی تیابێ بۆ ڕاگەیاندنەکان پێویستە. بەدڵنیایەوە بەدڵنیایەوە تۆ ئەبێ لە ئیدارەی هەموو کەناڵێکا من پێم وایە لە ئیدارەی هەموو کەناڵێکا ئەبێ خەڵکی موختەسی میدیای تیابێ خەڵکی موختەسی دەروونی تیابێ خەڵکی موختەسی پەروەردەیی تیابێ تۆ دقەت بە ئێستا میدیای کوردی بەشێکی زۆری بووەتە سەکۆیەک بووەتە نێوەندێکی فێرکاری بۆ دووبارەکردنەوەی تاوان بۆ ئاساییکردنەوەی تاوان یانی ئەو تاوانەی لە کۆمەڵگەی کوردیا ڕووئەیەن زۆر بە ئاسانی لە میدیاکانەوە پەخشەکرێن و زۆر بە تەفاسیلیش پەخشەکرێن یانی من کەناڵم بینیوە هاتووە ڕاپۆرتی کردووە لەسەر دیاردەی خۆکوشتن لەم ساڵانەی پێشوە یەکێک لە. شوقەکانی قالاوە خۆی کوشت بە پەت لە ڕێگەی پانکەوە یانی من تەسویرەکەیم بینی کەناڵێکی تەلەفزیۆنی و پێم خۆش نیە ناوەکەی بێنم ڕێک ئاوا زوومی کامێرەکەی خستوەتە سەر پەتەکە لە پانکەکەوە ئاو تێکە بۆ دەرەوە تاوەکو دەرەکەوێت تا ئێنێتە سەر کەسەکە کە دیسانەوە خۆی پەتە چیرۆکەکە دووبارە ئێ بێتەوە. ئەمە ڕێک فێرمانەکا ئەگەر ئێمەش خەفەتێکمان هەبوو کە معاناتێکمان هەبوو ئەتوانین خۆمان هەڵواسین پەتەکەمان قایشی پانتۆڵەکەمان بەکار بێنین هەڵیواسین بە پانکەکە و بەم شێوەیە خۆمان بکوژین یا کەناڵی دیکە هەیە بەرنامە ئەکا بە حساب لەسەر هەڵدانەوەی دۆسیەکانی دادگا بەڵێ. باشە شتێک هەیە پێڵێن کەشفی ئەدیلە ئەوەی کە پۆلیس بەکاری ئێنێ بۆ ئەوەی سەرەداوی دیکەی دەست کەوێ ئەو تاوانەی کە ئەنجام دراوە هەمووی تەسویر کراوە بە تۆمەتبارەکە تەسویر ئەکرێتەوە فی سەبیلی ئەوەی بزانێ لە شوێنێکا ئەگەر شتێک هەبێ سەرەداوێکی دیکەی دەست کەوێ کەناڵی ڕاگەیاندن هەیە ئەم کەشفی ئەدیلەیەش بڵاو ئەکاتەوە بۆ نمونە کەسێکیان گرتووە لەسەر بازرگانی کردن بە تلیاکەوە یا لەسەر خواردنی تلیاکەوە ڕێک لەسەر سنوور تلیاکەکەی لە کێ وەرگرتووە چۆن وەریگرتووە چ جۆرێکی وەرگرتووە ناوەکانی چین تەفاسیلەکەی چییە لێرە لە کوێیا شاردوویەتیەوە، چۆن هێناوێتی بەم دیو، چۆن خواردوویەتی، بە چ شێوەیەک خواردوویەتی، ئەمانەی هەموو پێ دووبارە ئەکاتەوە. ئێمە بەرنامەی تەعلیمییە بۆ فێربوونی تلیاک کێشان و تلیاک فرۆشتن یا بەرنامەیەکە بۆ ئەوەی هۆشیاری من لەسەری زیا بێ لەسەر ئەوەی کە تلیاک بەکار نەهێنم یا لەسەر دزیکردن، لەسەر مەسەلەن تاوانەکانی لەشفرۆشی یا لاقەکردن یا ئەوانە. ئینجا بابەتێکی دیکە کە هەیە هەر لەو فێرکاریەی کە میدیا کوردیەکان ئێستا ئیشی لەسەر ئەکەن، دیاردەی خۆکوشتنە، دیاردەی خۆسوتاندنە، دیاردەی با بڵێین ئەمانەی کە زۆر جار لەلایەن دەزگا ئەمنییەکانەوە دانپیانانی تیرۆریستەکانە، یانی دانپیانانێک بۆ پەخشەکە کە هی تیرۆریستێکە وردەکاری هەموو عەمەلیەی تیرۆریستەکە بۆ تۆ باس ئەکەن. یانی من ئەگەر حەزم لە ئیشی تیرۆریستی بێ لەو دانپیانانەوە فێرەبم. فێرەبم چۆن ئیتساڵ بکەم بە گروپە تیرۆریستیەکانەوە، فێرەبم چۆن ئەو وەسایلانە بەکار بێنم کە بۆ عەمەلی تیرۆرکردن بەکاردێن، فێرەبم یەکەم جار لە کێوە دەست پێکەم، بچمە لای کێ، ئێ ئەمانە بەڕاستی نابێ لە میدیایا پەخش بکرێ، بڵاو بکرێتەوە. بۆیە ئەڵێم ئێستا میدیا بەدەست میدیاکارەوە نەماوە، بەدەست کەسێکەوە نەماوە کە شارەزای میدیا بێ، کە ئاگاداری وردەکاریەکانی میدیا بێ، ئاگاداری وەرگر بێ، وەرگرێکت هەیە ئێستا زۆر شارەزا، زۆر زیتەڵەیە لەوەی کە بزانێ تۆ چ پەیامێکی پێشکەش ئەکەی، ئەوەی کە تۆ پێشکەشی ئەکەی ئەو ڕەنگە دووقات و سێقات لەبارەیەوە بزانێ، یانی زۆر جار زانیاری هەڵە ئەدرێ، زانیاری هەڵە ئەدرێ وا ئەزانێ ئەم بینەرەی کە هەیەتی بێ ئاگایە لەوەی کە بۆ نموونە فڵانە بابەت چۆن ئەگوزەرێ چۆن باس ئەکرێ، باسی بۆ نموونە گەندەڵی وەزیرێک بەرپرسێک ئەکرێ ئەم گەندەڵیە وا ئەشێوێنرێ وەکو شتێکی ئاسایی لێ ئەکرێتەوە لە کاتێکا ئەم وەرگرە خۆی ئینتەرنێتی لەبەردەستایە زۆر بە ئاسانی ئەتوانێ search بکا بۆ ئەو کەناڵەی کە گەندەڵیەکەی بڵاو کردۆتەوە بیدۆزێتەوە بە وێنە بە ڤیدیۆ بە هەموو شتێکی دەست کەوێ یانی بەداخەوە میدیای کوردی ئێستا زۆر بە چاوێکی کەم سەیری وەرگرەکانی ئەکا و حساب بۆ ئاستی تێگەیشتن و پێگەیشتنی وەرگرەکانی ناکا و ئەو کەسانەشی کە ئیشی تیا ئەکەن بەڕاستی جاران ئەبوایە کەسێک ئیشی کردایە لە ڕاگەیاندن کە مستەوای بەرزتر بوایە و بیتوانێ ئاڕاستەی وەرگرەکانی بکا بەڵام بەداخەوە ئێسا ئەبینین وەرگر ئاڕاستەی خاوەنی کەناڵ و بەرهەمێنەری پەیامی میدیایی بەڵێ بەڕێزت پێت وایە کە ئێستا ئاراستەی میدیاکان ئاراستەیەکی حیزبیان وەرگرتووە یاخود لایەنی شەڵا ئەقڵێتی حیزبیان وەرگرتووە ئێستا شەڵا لە حیزبیش حیزبی دەرچووە حیزبیش نییە ناوەڵا ئێستا ئێستا شەخسە یانی شەخسێک بۆ نموونە تۆ کەناڵێکە هەیە حەزت بە سەر و سەکوتی من نییە یا حەزت لەوە نییە کە تەعامول لەگەڵ منا بکەی بەڵێ. ئەوەی کە تۆ پێت ناخۆشە شەو لە کەناڵەکەی تۆ ئەبینم بە من کراوە بەڵێ. ئیتر لە تەشهیرە لە تەداخول کردنە لە ژیانی تایبەتی لە تۆمەت هەڵبەستنە لە زۆر وردەکاری دیکە کە ئەسڵان ڕەنگە لە منا وجودی نەبێ بەڵام تەنها لەبەرئەوەی تۆ ڕقت لە منە تۆ ناتەوێ من دەرکەوم بەم شێوەیە ئاڕاستەم ئەکەی. جاران حیزبی بوو جۆرێک لە دیسپلین هەبوو، جۆرێک لە بنەما هەبوو، بەڵێ. بۆ نموونە ئەوەی لەگەڵ حیزبەکەیان نەگونجایە، لەگەڵ بنەمای حیزبەکەیان نەگونجایە، لەگەڵ سیاسەت و پەیڕەو و پرۆگرامی حیزبەکەیان نەگونجایە بڵاو ناکراوە. ئێستا زۆر خراپترە. یانی بەداخەوە. جاران دوعامان ئەکرد کە حیزبی نەبێ، ئێستا ئەبێ دوعا بکەین کە حیزبی بێ فی سەبیل ئەوەی کۆمەڵە پێوەر هەیە، کۆمەڵە فلتەر هەیە لانی کەم لە کەناڵەکەی ئەوە لەبەرچاو بگیرێ. یانی تۆ پێت وایە ئێستا بەس بە میزاج. بە میزاج بەڵێ. بەڵێ. بە میزاجی خاوەنی کەناڵەکە ئیشی میدیایی ئەکرێ و بەداخەوە بەشێکی زۆری ئەوانەی کە خاوەنی کەناڵەکەن وەکو وتم یا بازرگانن یا لە دەزگای هەواڵگری ئیش ئەکەن یا بە سەر بە جیهەتێکی دەرەوەی کوردستان یانی ئێمە کەناڵمان هەیە زۆر بەداخەوە زنجیرە درامات بۆ ئێنێ کە هەمووی لێدانە لە کەلەپوور و کولتوور و قودسیەتی کورد وەکو نەتەوە. بەڵام زۆر بە ئاسانیش پەخش ئەبێت و نە وەزارەتی ڕۆشنبیری، نە سەندیکای ڕۆژنامەنووسان، نە هیچ شوێنێکی مەعنی نایەت مەسەلەن ڕێ بگرێت لەوەی ئەرێ کاکە ئەم درامەی تۆ پێشکەش ئەکەی بۆ نموونە دەوڵەتێکی وەکو تورک، دەوڵەتێکی وەکو فارس ئینتاجی کردووە فی سەبیلی ئەوەی غەزوی فکری ئەکا بۆ ئەوەی. قورسایی و هەیمەنەی کورد لە وڵاتەکەیا کەم کاتەوە بۆ وڵاتی خۆی بەرهەم هێناوە نەک ئەوەی تۆ بیێنی لێرە بە زمانی شیرینی کوردی بە دەنگێکی زۆر ساف بە شاشەیەکی سیستم HD بە سەتەلایت بۆی پەخش کەیت و هەموو ماڵەکانیش شەوانە ئێمە سەیری ئەکەین و بە دیارەوە دائەنیشین و بۆیە ئەبینی ڕۆژانە زۆر مەسەلەن کاتیش هەڵگری قسەکانیان ئەبین. بەڵێ زۆر جار دووبارەی ئەکەینەوە و زۆر جاریش ئەو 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 پەیامی کە ئەو هەیەتی ئەگا بۆ نمونە پەیامی بۆ نمونە وڵاتێکی وەکو تورکیا یا فارس ئەوەیە کورد لە بەرچاوی خۆی بخا کورد وەکو شەڕانی پیشان با کورد وەکو خۆخۆر پیشان با کورد وەکو میللەتێکی بێ ئەسڵ و فەسڵ بێ بنەچە پیشان با ئێ فعلەن ئەبینی ڕۆژانە خەڵکمان ئێ کورە کورد کەی میللەتە کورە کورد کەی نازانم کولتوری هەیە کەی کەلەپوری ها هەمان ئەقڵیەتی ئەوی کە لە دراماکانا هەیە گوێزراوەتەوە بۆ ئەم وە هەمان هینیش بەکارێنێ هەمان دەستەواژە هەمان جلوبەرگ هەمان ستایل بەکارێنێ بۆ نمونە ئێمە لە کۆمەڵگەی کوردیە با بڵێن ستایلی پۆشینی هەر جلوبەرگ بێنەرە بەرچاو ئەو جلوبەرگەی کە مەسەلەن خەڵکی کورد لەبەری ئەکا هەرگیز ئەو جلوبەرگە نییە کە دە ساڵ لەمەو پێش لەبەر ئەکرا بەشێکی زۆری ئەو جلوبەرگەی ئێستا لەبەر ئەکرێ هەم ئەوانەی کە متدەینن ئیسلامییەکانن کە کەوتوونەتە شوێن ئەو بەرنامجانەی کە بە با بڵێن ئاراستەیەکی ئیسلامی ئینتاجی ئەکا یانی هەر لە شێوازی بەستنی لەچک و جبە و هینەکانی هەم بۆ ئەوانەی کە جلوبەرگی مۆدە لەبەر ئەکەن بڕۆ ئەو ستایلانەی کە بەکارێت هەمووی ئەو ستایلانەیە کە شەوان لە زنجیرە دراماکانا ئەیبینی یانی ستایلێک نیە بۆ نمونە ئینتاجی کوردی بێ بۆ نمونە. بەڵێ زۆربەی کات لە میدیاکانەوە ئەبیندرێت میدیا بە گشتی لە سۆشیال میدیاشەوە چەند ڤیدۆ یاخود وێنەیە بڵاوەکرێتەوانێ ئایا ئەمە تەنها بۆ ئەوەیە کە تۆ کەسانێ چەواشە بکەی یاخود بۆ ئەوەیە کە تۆ زانیاریە بگەیەنیت یاخود ئەبێ ئەو ڤیدۆ و وێنانەی کە بڵاو ئەکرێت یاخۆ ئەو بابەتانەی بڵاوەکرێتەوە تا چەند بە فلتێرا ئەڕوات؟ ئەوەی کە ئێستا هەیە فلتەر نەماوە یانی ئەوەی کە لە زمانی میدیایە پێڵێن دەرگاوان یا gatekeeper نەماوە یانی بەداخەوە ئێستا لە کوردستانا ئەوەی بتەوێ هەتا فەرق نەماوە جیاوازی نەماوە لە نێوان ئەوەی کە من جیام کردەوە بۆ میدیای با بڵێن باو لەگەڵ میدیای جێگرەوەیە ئێستا هەزەکەی ئەوەی کە لە ڕادیۆ و تەلەڤزیۆن و ڕۆژنامەکانە چاپەکرێ و پەخش و بڵاوەکرێتەوە هەمان ئەو شتەیە کە لە فەیسبووکە ئەکرێ بۆ نموونە میدیای جێگرەوە لە چیەوە هاتووە؟ بۆ نموونە من لە ڕۆژنامەیەکا ئیشەکەم، تۆ وتارێک ئەنووسی بۆ ڕۆژنامەکەی من، ئەم وتارە هەست دەکەم لە ڕووی یاساییەوە کێشەی تیایە، ئەگەر بڵاوی کەمەوە ڕەنگە من سکاڵای یاساییم لەسەر بکرێ، ئەگەر ڕەنگە کێشەی پیشەیی تیابێ، لە بەریەککەوتنت تیابێ لەگەڵ یەکێ لە پێوەرەکانی ڕێسا پیشەییەکان، وانیە؟ من کە ئەمە ئەبینم ڕەنگە بڵاوی نەکەمەوە بۆ ئەڵێم ئەم پێوەرەی بەزاندووە من بڵاوی کەمەوە لە ڕووی پیشەییەوە عەلامەتی ئیستیفهام ئەکەوێتە سەر. ئەمە دوو فلتەر وانیە؟ بەڵام کە ئەینێری بۆ فەیسبووکێ یا لە فەیسبووکەکەی خۆی بڵاوەکەیت ئەم دوو فلتەرە نییە یانی ئەگەر تاوانی یاساییت کردبێ لە ڕووی یاساییەوە تاوانت کردبێ ناوی کەسێکت زڕاندبێ دەستوەردان لە ژیانی تایبەتی کەسێکت کردبێ سوکایەتیت بە سمبولێکی ئایینی بە بیروباوڕێک بە چوزانم هانی تاوانت یابێ ئەم تاوانانەی کە لە بڵاوکردنەوەیا هەیە تۆ مادام ئاگاداری ئەمانە نی لە فەیسبووکەکەی خۆتەوە ڕۆشتووە یا ئەو فەیسبووکەی ناردووتە بۆی لەوێوە ڕۆشتووە کەس گوێی نایاتێ. بەڵێ. ئێستا ئەوەی کە ئەبینی لە میدیای کوردی ئەمەیە یانی زۆر بە ئاشکرا ئەبینی کەناڵی تەلەفزیۆنی هەیە بانگەشە بۆ لەشفرۆشی ئەکا یانی کەسێکی هێناوەتە سەر شاشە بە حسابی خۆی مۆدێلە زۆر بە ئاشکرا ئەڵێ من شەوی سێ وەرەقەم دەست ئەکەوێ مانگی سێ دەفتەرم دەست ئەکەوێ لێ ئەپرسێ یانی تەفاسیلی ئیشەکەی لێ ئەپرسێ چی ئەکا و چی ناکا ئەوانە ئێمە بانگەشەکردنێکی. زۆر زۆر کاتیش ئەمانە یەک سەردێڕی جوانی بۆ دائەنێن یەک دیزاینی جوانیشی بۆ ئەکەن بەش بەشی قسەکانی وەکو وابێ شتێکی زۆر گرنگی وتبێ. بەڵێ وەکو ئەوەی مەسەلەن پاڵەوانە بێ کەناڵی تەلەفزیۆنی هەیە ئەونی مۆدێلەکان ئەیەنێتە سەر شاشە و چاوپێکەوتنیان لەگەڵ ئەکا و ئیبرازیان ئەکات و ئەیانناسێنێ ئەونە دوو کەسی موحتەرەم و موختەس لە مەجالێکی دیاریکراوە نایەنێتە سەر شاشەکەی پیشانی با کە بۆ نموونە قەزیەیەک هەیە لە کوردستانا ئێستا مەسائیلی لافاوە، نیوەی هەولێر لافاو بردی دوو کەس نایەنێتە سەر شاشەکە ڕوونی کاتەوە سەبەبی ئەم لافاوە چیە کەچی هەموو شەوێ ئیش لەسەر هێنانی ئەم مۆدێلانە ئەکا وە ئەم مۆدێلانەش تیایەتی مەسەلەن نەخوێنەوارە هەیە هەر گەمژەیە هەر بە مەعنای کەلیمە گەمژەیە ئەیهێنێتە سەر شاشە بەڵام وەکو زانایەک پیشانمانەیە نەخوێنەوارە وەکو خوێنەوار پیشانمانەیە بێ ئەتەکێتە وەکو قیممەی ئەتەکێت پیشانمانەیە بەوەی کە زۆ خەڵکی ترمان مۆدێلی ترمان فێرەکات چۆن قسە بکەن چۆن دانیشن چۆن هین بکەن ئێ ئەمە بەڕاستی گاڵتەکردنە بە شعوری وەرگرەکانە گاڵتەکردنە بە خۆت کە ئەو هەموو پارە و سەروەت و سامانەی کە هەتە لەم کەناڵە و لەم ئەجهیزە و لەم بەرنامەیە سەرفی ئەکەی فی سەبیلی ئەوەی ئەم جۆرە پەیامانە بڵاو کەیتەوە و ئەم پەیامانەش کە هەیە وەکو وتم هەندێکیان ئیشکردنە بۆ چی بۆ بڵاوکردنەوەی تاوان بۆ هاندانی تاوان بۆ ئاسایی کردنەوەی تاوان بۆ نمونە یەکێک لەو مۆدێلانە هێناویانەتە سەر شاشە ئەڵێ من پێشتر پەیوەندیم هەبوو لەگەڵ خۆشەویستەکەما سکم لێی پڕ بوو. مناڵێکمان بوو مناڵەکەمان لەبار برد. بەڵێ. باشە ئێ مناڵ لەبار بردن بە پێی یاسای ئێراقی و هەرێمی کوردستان تاوانە. بەڵێ. تۆ چۆن ئەیت لەسەر کەناڵێکی ڕاگەیاندن ئیدعا بۆ ئەوە ئەکەی و شیرینی ئەکەی. خەڵکی نا ئێوەش ئەتوانن پەیوەندی ببەسن و ئەگەر مناڵیشتان بوو ئاساییە لەباری بەرن. بەڵێ. ئێ ئەمە شیرین کردنی تاوان نییە، ئەمە ئاسایی کردنەوەی نییە، ئەمە بەس. هاندانی خەڵک نییە بۆ ئەوەی ئەگەر ئەویش لە دۆخێکی ئاوایا بوو مەسەلەن بیر لە بار لەوە بکاتەوە کە لەباری بەرێ نەک ئەوەی بیر لەوە بکاتەوە بەدی بهێنێ. بەڵێ بەس دکتۆر هۆکاری ئەوەش نیە کە بینەر زۆر موشتاقی ئەو بابەتانە بێت؟ ئەنجا خۆ بینەر موشتاقی زۆر شتی تریشە، بەڵێ. بینەر ڕەنگە موشتاقی ئەوەش بێ من بە جل و من بە بێ جل ببینێ لەسەر شاشەیەک. ڕەنگە موشتاقی ئەوە بێ. ئەی ئەم کەناڵە نابێ هەست بە بەرپرسارێتی بکا ئەگەر من دکتۆر شوان بە ڕووت و قووتی لەسەر شاشەی کەناڵەکەم پیشان بەم بەرپرسارێتی یاساییم ناکەوێتە سەر؟ بەڵێ. بەرپرسارێتی پیشەییم ناکەوێتە سەر؟ ئێ خۆ ناکرێ هەرچی بینەر وتی من دوای ئەو بکەم. بینەر ئۆکەی من ئەشێ دوای بکەوم، ئەشێ سەرنجەکانی بە نەزەڕی ئیعتیبار وەربگرم تا ئەو شوێنەی کە لەگەڵ ڕێسا پیشەییەکانی ڕاگەیاندنا ئەگونجێ، تا ئەو شوێنەی لەگەڵ یاسا بەرکارەکانی بۆ نموونە هەرێمی کوردستانا ئەگونجێ کە من کەناڵەکەم مۆڵەتی هەیە لە وەزارەتی ڕۆشنبیری لە هەرێمی کوردستانا. بەڵێ. من بینەر داوای شتێکم لێ بکات و بەپێی یاسا قەدەغە بێ ئایا بڵاوی کەمەوە باشە یا خراپە؟ وایە؟ بەڵێ. ئێ ڕاستە خۆ ئێمە بینەرێکمان ئەو کەناڵانە وەکۆڵە ڕەنگدانەوەی کۆمەڵگاکەیە ئەمەی کە بەڵێ. مەسەلەن هەر مۆدێلێ نێ و باسی ژیانی تایبەتیان ئەکات و باسی دەستکەوتە موهیمەکانیان ئەکا کە لە مانگێکا ڕەنج ڕۆڤەرێکیان دەست ئەکەوێت و لە دوو مانگا شوقەیەکیان بۆ ئەکڕێت و مەسەلەن هە دیاریەکەیان سەفەرێکی تورکیایە و دیاریەکەیان سەفەرێکی نازانم فەڕەنسایە ئەمانە خۆ خەڵک حەزەکا ئێستا خەڵک لە ئەونەی ئەم جۆرە مۆدێلانە پیشان دراون لە کەناڵەکان و ئێستا خەڵکێک هەیە تامەزرۆی ئەوەیە ببێ بە مۆدێل. بەڵێ یانی ئێستا بەس. خەڵک هەیە لە ڕێگەی هەندێ ئەپڵیکەیشنی وەکو تیک تۆکەوە یانی هەموو وەسیلەیەک بەکارێنێ بۆ ئەوەی بناسرێ بەڵێ. گوێ نایاتە ئەوەی مەسەلەن شێوازی ناساندنەکەی باشە یا خراپە هەموو وەسیلەیەک کە ئەڵێم هەموو وەسیلەیەک ئیحترامم هەیە بۆ بینەرەکانتان ڕەنگە من نەچمە ناو هەندێ تەفاسیلەوە بەڵام هەموو وەسیلەیە بەکارێنێ بۆ ئەوەی بناسرێنرێ سبەینێ یەکێ لەم کەناڵانەی لەم کەناڵە هەرزانانە بەڵێ. کە خەڵکی هەرزان و بە هەرزانیش ئەیفرۆشێتەوە بۆ بینەرەکانی بۆ وەرگرەکانی ئەیهێنێ پێشکەشی ئەکا فی سەبیلی ئەوەی چوزانم سبەینێ کوڕە مەسولێک یا مەسولێک یا یەکێ لەوانەی کە کوشتەی ئەم جۆرە بابەتانەن بیێنن و ئەوانیش هەدیەیەکی بۆ نمونە جی کڵاسێک یا ڕەنج ڕۆڤەرێکیان بۆ بکەنە دیاری. بەڵێ زۆربەی کاتیش ئەبینین پێشبڕکێ هەیە لە گەیاندنی بابەتێ یاخۆ ڕووداوێک هەر با بڵێن سایتێک یاخود میدیایەک بە شێوازێکی تر داڕشتنەوەی بۆ کا، ئەمیان ترشوفەیەکی زیاترێ کا، ئەمیان بە بابەتێکی تر. ئەم پێشبڕکێیە وای نەکردووە کە لەو جۆرە بابەتانە پێشکەش بکرێ. بۆ نموونە ئەم بابەتێکی پێشکەش کرد وەکوو بەڕێز ئاماژە بەوەیە کە کچێکی مۆدێلی هێنا و باسی دەستکەوتە مادییەکان و مەعنویەکانی خۆی ئەکا کە دەستی کەوتووە. ئەمیان بچێ بە شێوازێکی ترشوفەی کا بۆ لەبەرئەوەی مە ڤیوی زیاتر بووە و بینەری باشتر بووە با من بچم شتێکی تر بکەم لەو زیاتر. وای لێیان کردووە پێشبڕکێیەکی ئەوتۆ. ناڵێم خۆی ئەوەی کە ئێمە وتمان ئێستا هەمووی وەکۆڵێ شوێنکەوتەی تۆڕە کۆمەڵایەتەکانن تۆڕە کۆمەڵایەتەکانیش ئەم جۆرە ستایلەی ئەوێ کەسێکی ئەوێ کە مەسەلەن لە خیلالی سەعاتێکە ژمارەی ڤیوەرەکانی بفڕێنێ بۆ ئاسمان کە ژمارەیان زۆر بکا ژمارەی لایک و کۆمێنت و ئەوانە زۆر بکا گرنگ نییە بەلایەوە مەسەلەن ناوەڕۆکی ئەو شتێک کە بڵاوی کردۆتەوە چیە و چی نییە یانی کار گەیشتۆتە ئەوەی ئێستا مەسەلەن کەناڵی میدیایی کە شوێنی هەیە یانی تۆ ئەڵێی کەناڵی ئێستا مەسەلەن پەیجێکی فەیسبووک ڕەنگە بێ دایک و باوک بێ بە ناوێکی مستەعارەوە یا گەنجێکە موراهیقێکە هەرزەکارێکە لە ژوورەکەی خۆی دانیشتووە و لاپتۆپێکی هەیە و ناوی پەیجێکی ناوە و بە ئەنوا و ئەشکاڵ مەسەلەن هەواڵ بڵاوەکاتەوە ئەمە ئەگەر هەندێک شت بکا ڕەنگە بە ئاسایی لێ وەرگری بەڵام کەناڵ هەیە هی ڕاگەیاندن کە مەسەلەن بینای هەیە یانی مانگانە کرێیە ستافی هەیە مانگانە مەعاشیان ئەیاتێ باشە یەکێ لە پرسیارە موهیمەکانی چی بێ لە سایتەکەیا کە کردوێتی تەسەور کە پۆستی کردووە ئەڵێ ئەگەر خوشکەکەت لە ژوانە بگری مەوقیفت چیە بێ خوشکەکەت لە ژوانێکە لە مەوعیدێکە لەگەڵ کوڕێکە بگری مەوقیفت چیە بێ پرسیارێکە بۆ ناو کۆمەڵگا ئەمە ئەمە نەگونجاوە. نازانم ئەمە چ سوودێکی کۆمەڵگای تیایە چ بەرژەوەندیەکی گشتی تیایە چ بایەخێکی کۆمەڵایەتی تیایە یانی من بەڕاستی بەلامەوە سەیرە ئەو هەموو پارەیە لە کەناڵێکی ڕاگەیاندنا سەرف کرێ بەو هەموو ستافەی هەیەتی بەو هەموو ئەجهیزە و بەو هەموو ئیمکانێتەی هەیەتی هەموو ئینتاجەکەت ئەمە بێ بەڵێ ئەمە خۆی لە ئەسڵا ئەم خۆی ئەو ئەمە قسەیەش مانای نیە چونکە ئا خۆت ئەزانی ئەمە داب و ئەم نەریتی ئەمە یەکێک کۆمەڵگاکە. بێ لە ئینتاجەکانە و تۆش وا عەرزی کەی کە گریمان ئەگەر کەسێک با بڵێن خوشکەکەی تۆ یا نازانم کچەکەی تۆ ئەگەر مەوعیدی هەبێ شتێکی قورسە. وە چۆن تەعامولی لەگەڵا ئەکەیت و کاردانەوەی چی ئەبێ ئەوە گریمان تەعامولەکەی بزانی یا لەوە خراپتر بۆ نمونە کەسێک حوکم ئەدرێ دادگا حوکمی یاوە یا حوکمی نەدراوە بۆ نمونە گرتویانە و تۆمەتبارە لە قەزیەیەکا لە کەناڵەکانی ڕاگەیاندن بڵاو کرد ئەم ئێ ئەیکا بە پرسیار پێت باشە دادگا حوکمی فڵانە کەس چی بێ سێدارەدان بێ بابە ئەمە چۆن یان فڵان کەس ببێ بە سەرۆک یاخۆ نەبێ بە سەرۆک. فڵانە کەس پێت باشە ببێ بە سەرۆکی ئەوە یا نەبێ بە سەرۆک ئەم پرسیارانە چۆن ئەوروژێنێ یانی ئەمانە قەزایی قانونین قەزایی بۆ نمونە حیزبین ڕێکخراوەیین چۆن بە پرسیار و وەڵامی من ئەوە ئەکرێ یانی من ئەگەر من حەزم لەوە بوو فڵانە کەس کە تۆمەتبارێکە حوکمی لە سێدارەدان بدرێ ئیتر تۆ بەمە دڵت ئاوە خواتەوە؟ ئینجا ئەمە لە کوێی یاسا هەیە؟ لەم ماوەی پێشوە کەناڵێکی لەمانەی کە زۆر پێی وایە زۆر موعتەبەرە و زۆر یەکەمە و لە پێشەوە و لە پێشەوەیە حادیسەیەک ڕووی یاوە لە گەڕەکی ڕاپەڕین لە شاری سلێمانی دوو گەنجن یەکێکیان ئەوی تر ئەوی تری کوشتووە ئیتر ئایا بە هەڵەیە بە هین ئێمە نازانین هیچ مەعلوماتێکمان نییە وەکو وەرگر ئەم لەسەر شاشەکەی ڕەسمی هەردووکیان داناوە ئەمیان تۆمەتباری نووسیوە ئەمیان تاوانبارە ئێ باشە کە تۆ یەکلایی کردەوە کێ هین نووسیوێتی بکوژ کوژراو کە تۆ یەکلایی کردووە کێ تۆمەتبارە و کێ تاوانبارە ئیتر پۆلیسمان بۆ چییە ئیتر دادگامان بۆ چییە ئیتر مەسەلەن چاوەڕوانی ئەوەمان بۆ چیە ئێمە چەند جەلسەی مەحکەمە چاوەڕێکن تاوەکو یەکلایی بێتەوە کێ تاوانبارە و کێ تۆمەتبارە یانی ئیشی ڕۆژنامەوان ئیشی کەناڵی ڕاگەیاندن بەڕاستی حوکمدان نییە حوکمدان ئیشی دادوەرە دادوەریش لەسەر ئەساسی بەڵگە قسە ئەکا لەسەر ئەساسی چەندین جەلەسە و کەیس و بەڵێ قسەکردن یەکلاکردنەوەی لەگەڵ بەڵێ. شایەتحاڵا ئینجا ئەگاتە نەتیجە وە کە ئەگاتە نەتیجە و قەرارەکەش ئەیا زۆر جار ئەڵێ نابێ میدیا بڵاوی کاتەوە ئەبێ چاوەڕێکا بزانێ دادگای تێهەڵچوونەوە قەرارەکە ئەگۆڕێ یا نایگۆڕێ ئەگەر یەکلایی بۆوە ئەو کاتە تۆ وەکو میدیا بۆت هەیە بڵاوی کەیتەوە ئنجا کە یەتە بەردەستی تۆش وەکو میدیا کە بڵاوی کەیتەوە ئەبێ پرسیار لە خۆت بکەم ئەرێ من ئەم بابەتە بڵاو کەمەوە قازانجەکەی لە چیایە بەڵێ خۆ ئێمە ڕۆژا یاخود یان وێنەکەی وانیە بەڵێ. یا وێنەکەی بۆ بڵاو کەمەوە یا ڤیدیۆکەی بۆ بڵاو بکەمەوە ئێمە خۆ ڕۆژانە 1001 زانیاری بەدەستمان ئەگا وانیە ئەبیسین ئەبینین بەڵێ. ئەخوێنەوە بەڵام چەند لەم زانیاریانە بە کەڵکی ئێوە هەیە لە کەناڵێکی ڕاگەیاندنەوە پەخش بکرێ چاپ بکرێ ئەی تۆ بیر لەوە ناکەیت و تۆ ئەم بابەتە پەخشەکەی چ کاریگەریەکی لەسەر وەرگرەکان هەیە بەتایبەت هەندێ زانیاری هەیە ئێستا باو باوی زانیاری ساختە و باو باوی زانیاری هەڵبەستراو و دروستکراو دروستکراو یانی زانیاریت هەیە هەفتەیەک خەڵکی پێوە مەشغوڵ ئەکەن دواییش هیچ ئەسڵ و ئەساسێکی بەڵێ نیە. وەکو کۆتا پرسیارم ئەوە بێت چۆن چارەسەری ئەم دۆخە بکەین یاخود میدیا چۆن ئاراستەی خۆی وەرگرێت وەکو میدیا کە دروستی و زانیاری بگەیەنێ بە بینەر ئێستا ئێمە ئەم پڕۆگرامەمان کردووە لەسەر ئەساسی ئەوە کردوومە کە میدیا تەبعەن ئاراستەیەکی زۆر شڵۆژاو و پڕژ و بڵاوی وەرگرتووە لەسەر ئەو ئاراستەیە من ئەم پڕۆگرامەم کردووە ئەبێ منیش بابەتێ یاخود زانیاریەک لە سەرچاوەی ئەو بابەتی باسی ئەکەم بیگەیەنم بە بینەر چۆن چارەسەری ئەم دۆخە بکەین بەچی ئاراستەیەک میدیا ئاراستەی خۆی وەرگرێتەوە کە خێزان بتوانێ بە دیارەوە دابنیشێ لە هەمان کاتدا خوێندکارێ بە دیارەوە دانیشێ کە سوودی لێ وەربگرێ. هەر خۆی بۆ خۆی ئامادەکردن و پەخشکردنی ئەم جۆرە بەرنامانە کە قسە لەسەر کێشە و گرفتەکانی میدیای کوردی ئەکەین، ئێستا جاران ئێمە ئەمانوت سێ دەسەڵاتمان هەیە کە یاسادانان و جێبەجێکردن و دادوەری و میدیاش وەکو دەسەڵاتی چوارەم چاودێری سێ دەسەڵاتەکەی دیکە ئەکا، بەڵام ئێستا چەمکێکی تر پەیا بووە پێی ئەڵێن دەسەڵاتی پێنجەم، دەسەڵاتی پێنجەم کە چاودێری میدیاش ئەکا، هەر بە تەنیا سێ دەسەڵاتەکەی دیکە نا، بەڵکو چاودێری ئەو پەیامانە ئەکا کە میدیا و میدیاکار چاپ و پەخش و بڵاوی ئەکاتەوە. هەر ئەم بەرنامەی بەڕێزتان ئەشێ یەکێک بێ لەو هەنگاوانەی کە چۆن ئەو کێش و گرفتانەی لە کۆمەڵگەی کوردیا هەن بە تایبەت کە میدیاکان دروستی ئەکەن، بەرهەمی ئەیەنن و برەوی پێ ئەیەن و بازاڕی بۆ دروست ئەکەن، ئەمانە قسەیان لەسەر بکرێ بەو ئاڕاستەیەی کە وردە وردە خەڵک هۆشیار بکرێتەوە، هۆشیاری میدیایی هەبێ، ئیشی لەسەر بکا. ئەمە یەکێکە لە هەنگاوەکان. هەنگاوی گەورەتر ئەوەیە ئێمە لە چەندین کۆڕ و کۆبوونەوە و کۆنفرانس و سیمپۆزیەمیشا دووبارەمان کردۆتەوە، مەفروزە بابەتێک هەبێ بە ناوی هۆشیاری میدیایی کە لە قۆناغی پێش چوونە قوتابخانە لە باخچەی ساوایانەوە دەست پێ بکات تا قۆناغی پێش چوونە زانکۆ و پەیمانگاکان. ئەم هۆشاری میدیایە باس لەسەر جۆری ئەو کەناڵانە بکات، باس لە پەیامەکانیان بکات، تەبعەن بەپێی ئاستەکانی قۆناغەکان جیاواز بێ، باس لەو تەکنیکانە بکات، باس لەو ئەپڵیکەیشنانە بکات، باس لە بۆ نموونە ئێستا مۆبایل، سمارتفۆن، وردەکارییەکانی، ئیشکردنەکانی، سوود و زیانەکانی، جانبە دەروونییەکەی، جانبە پەروەردەییەکەی، جانبە کۆمەڵایەتیەکەی، ئەمانە بکات لەو پڕۆگرامەی و حەقە وەزارەتی پەروەردە و ئاڕاستەشی کراوە. وەزارەتی پەروەردە بیر لەوە بکاتەوە لە ساڵانی داهاتووە بۆ نموونە وەکو وتمان لە باخچەی ساوانەوە تاوەکو پێش چوونە زانکۆ و پەیمانگاکان پرۆگرامێک هەبێ بە ناوی هۆشیاری میدیایی بۆ ئەوەی خەڵک هۆشیار بێتەوە چونکە ئێستا میدیا بمانەوێ و نەمانەوێ بووەتە بەشێک لە ژیانی ڕۆژانەمان بە جۆرێک لە جۆرەکان ڕۆژانە ئێمە بەریەککەوتنمان هەیە لەگەڵ ئامرازێکی میدیایی و بەرهەمێکی میدیایی بەکاری بەکارێنین یاخ خۆمان ئەبینە بەرهەمێنەری میدیایی ئێستا وەکو جاران هەر بە تەنها بەکارهێنەر نین بەڵکو بەرهەمێنەری میدیاییشن بۆیە گرنگە هۆشیاری میدیاییمان بەرز بکرێتەوە هۆشیاری میدیاییش وەکو وتمان ئەشێ ئەم بەرنامانەی بەڕێزت یەکێک بێ لەوانە و دانانی پڕۆگرامێکی خوێندن لە نێوەندەکانی خوێندن یەکێک بێ لەوانە و بابەتێکی دیکە پەیوەستە بە کەناڵەکانی ڕاگەیاندنەوە کە لەمەودا وەکو وتمان فلتەر دابنێ بۆ ئەوەی کە کێ ئیش بکات لە نێو کەناڵەکانی ڕاگەیاندنا وردە وردە مستەوای ئەو کەسانە بەرز کاتەوە کە وەریئەگرێ هەموو کەسێ بۆی نەبێ لە کەناڵی ڕاگەیاندنا ئیش بکا هەر کەسێ فەشەلی هێنا لە ئیشێکی دیکەیا یەکسەر نەیەتە ناو ڕاگەیاندنەوە هەر کەسێ کە مەسەلەن هاتە ناو ڕاگەیاندنەوە مەرحەلەی تێستی هەبێ نەگەوێ ئەمڕۆ وەرەگیرێ لە هەفتەی داهاتوو یا دوو ڕۆژی داهاتوو یەکسەر ئەخرێتە سەر شاشە ئەخرێتە ناو بازاڕ بەرنامەی پێ ئەکرێ ڕیپۆرتاژی پێ ئەکرێ چوزانم هەندێ بابەتی پێ ئەکرێ مەفروزە بە مەرحەلەی تێستا بڕوا تاوەکو ساغ ئەبێتەوە تاوەکو لانی کەم هەندێ ئاشنایە بێ بە بوارەکە. بابەتێکی دیکە مەسەلەن کێشەی یاساییمان هەیە ئێمە مەفروزە لە دوای دروستبوونی پەرلەمان و حکوومەتی هەرێمی کوردستان پەرلەمانی کوردستان تا ئێستا نزیکەی 385 بۆ 395 یاسای دەرکردووە لەو ڕێژەیە نۆ یاسایان پەیوەستە بە بواری ڕێکخستنی ڕاگەیاندن و ڕۆژنامەوانیەوە کە بەشێک لەم یاسایانەش کەموکورتی زۆریان تیایە. ئەبێ لە ڕووی یاسایەوە ئیش بکەین لەسەر ڕێکخستنەوە و هەموارکردنەوەی ئەو یاسایانەی کە تا ئێستا دەرچوون بە جۆرێک لەگەڵ وەکو وتم هەزارەی سێیەم و سەدەی 21 بگونجێن چونکە زەمەنی دەرچوونی ئەو یاسایان لەگەڵ ئێستایا ئەرز و ئاسمانی فەرقە ئەو زەمەنەی کە ئەو یاسایانەی تیا دەرچوون تەنها میدیای باو هەبووە میدیای بەدیل نەبووە تۆڕە کۆمەڵایەتیەکان نەبووە ئەو هەڕەشە و مەترسیانەی کە ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان لەسەر ژیانی ڕۆژانەی هەر یەکێکمان دروستی کردووە نەبووە کە ئەمە ئەبێ لە ڕووی یاساییەوە ڕێک بخرێتەوە و بگونجێنرێ. دووهەم، لە ڕووی پیشەییەوە مەفروزە ڕێسا پیشەییەکانی ڕاگەیاندن زیاتر ئیشیان لەسەر بکرێ، پێوەرەکان زیاتر جێبەجێ بکرێن و ڕۆژنامەوانان هان بدرێن لەسەر ئەوەی کە پێڕەویان بکەن و ئیشیان لەسەر بکەن و لە ڕووی یاساییەوە هۆشیاری یاسایی هەم بەرهەمهێنەری میدیایی هەم بەکارهێنەری میدیایی بەرز بکرێتەوە، بۆ نموونە میوانێک کە بانگهێشت دەکرێت بۆ کەناڵێکی میدیایی کە لە کەناڵەکەیا سوکایەتی پێ ئەکرێ یا بە جۆرێ لە جۆرەکان باسی هەندێ بابەت دەکرێت کە لە دەرەوەی تەوەرەکە، ئەم میوانە بەشی ئەونە هۆشیاری یاسایی هەبێ کە بتوانێت ڕەدی ئەم بەرنامەیە بکاتەوە یا لەم بەرنامەیە مشارەکە نەکا یا بایکۆتی ئەم جۆرە کەناڵانە بکا کە ئیش لەسەر ئەم جۆرانە بکا یا بە جۆرێ لە جۆرەکان ئەگەر کرا و تێپەڕی و هیچ جۆرە ڕوونکردنەوەیەک و ئەوە نەبوو بتوانێت سکاڵا تۆمار کا و تەرقی یاسایی بەکار بێنرێ لە دادگا بۆ نموونە ئەم کەیسانە یەکلایی بکات و تاوەکو کەناڵەکان بێنەوە سەر سکە و وەزارەتی ڕۆشنبیری سەندیکای ڕۆژنامەنووسان ئەمانە مەفروزە بێنە سەر خەت بۆ ئەوەی ئەو کەناڵانەی کە ئەزانن ئاڕاستەیەکی خراپیان گرتووە ئاڕاستەیەک کە ئیش لەسەر بڵاوکردنەوەی هەواڵی ساختە لەسەر بەرنامەی بێ سوود بەرنامەیەک کە هیچ وەکو ئەڵێ سوودێکی گشتی بایەخی کۆمەڵایەتی نییە ڕایان بگرێ مۆڵەتیان بۆ تازە نەکاتەوە بە جۆرە لە جۆرەکان ئەبێ دەست بکا بە ڕێکخستنەوە بە هەموارکردنەوە بۆ بە چاودێریکردنی میدیاکان بۆ ئەوەی میدیا بکەوێتەوە سەر سکە و لەو فەوزایە دەرچێ. خاڵێکی گرنگتر ئەوەیە کە لە ڕێکخستنەوەی یاساکانە مەفروزە خاوەندارێتی میدیاکان تەحدید بکرێ. بۆ نمونە تۆ تەنها لەبەرئەوەی پارەت هەیە بۆت نەبێ کەناڵی ڕاگەیاندن بکەیتەوە ئەگەر باکگراوندێکی میدیاییت نەبێ ئەگەر باکگراوندێکی قانونیت نەبێ. تۆ بگەڕێرەوە بۆ سەدەی بیستەم لە ناوەڕاستی سەدەی بیستەما لەم عێراقەیا کەسێک بۆی هەبووە ببێت بە خاوەنی ئیمتیازی ڕۆژنامە کە حقوقی بووبێ واتە دەرچووی بەشی یاسایی بووبێ کەسێک بۆی هەبووە ببێ بە سەرنووسەر کە دەرچووی بەشی یاسایی بوون ئێستا سەیری کەناڵەکانی ڕاگەیاندن بکە بزانە ئەوانەی کە بەڕێوەی ئەبەن ئەوانەی کە سەرنووسەرن ئەوانەی کە سەرپەرشتی ئەکەن چ بڕوارنامەیەکیان هەیە چ ئەزموونێکیان هەیە چ باکگراوندێکیان هەیە. بەداخەوە بەهیوای چارەسەر بێت. دەستت خۆش بەهیوای بێت زۆر چارەسەر. سوپاست دەکەین دکتۆر جوان ئادەم زۆر زۆر سوپاس بۆ تەواوی بەڕێز. زانیاریەکانت. بەڵێ بینەرانی خۆشەویست هیوادارین لە ڕێگای ئەم پڕۆگرامەوە توانیبێتمان پەنجە بخەینە سەر ئەو کێشەو گرفتانەی کە ڕۆژانە لە ڕێگەی سۆشیال میدیا یاخو میدیاکانەوە ڕووبەڕوومان دەبێتەوە بەو هیوایەی میدیاکانیش هەستن بەوەی کە تەواوی زانیاریەکان لە پڕۆگرامەکانیان یاخود ڕەگدانەوەی میدیاکانی خۆیان بێت لێرەوە دێینە کۆتایی پڕۆگرامی ئێستای جەماوەر تا ڕۆژێکی نوێ بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.